دەستەی بە کەلتورکردنی خوێندنەوە لە ناحی ڕزگاری سەر بە قەزای کلاری ناوەندی داری گرمیان لە کۆمەڵی گەنجی خۆبەخش پێک دێت و ئەوان ماوەی چەند مانگێک دەبێت دەستیان کردووە بە هەڵمەتی کۆکردنەوەی کتێب و لە نێوەندی کتێبخانەی گشتی ناحیەکەیان بێبەرامبەر دەیبەخشێننەوە زیاتر لە 1000 کتێبمان کۆ کردووەتەوە و لە هەموو شار و شارۆچکەکانی کوردستان لە پارێزگاکانی کوردستان کتێبمان بۆ هاتووە ئەوە کتێبەکانیش دەبەخشینەوە بێبەرامبەرە هەر تاکێک دەتوانێت سێ کتێب ببات بێگومان ئەمە فەراغی ئەوەیە کە لە کتێبخانەکانە سەرچاوی باش نییە فەراغی ئەوەیە کە گەنج دەستی ناگا بە سەرچاوە باشەکان بۆیە گەنج ناخوێنێتەوە گەری ئێمە ئێستا سەیر بکەین لەسەر دەرگای کتێبخانەکان تۆڕی جاڵجاڵۆکە بەسراوە کە ئەمڕۆ لەم هەوڵە ئێمە دەستمان پێکرد ئەبینین تۆڕەکان بچڕا بەڕاستی ئەوە مخەڵکاتە کتێبخانە چونکە ئێمە سەرچاوەگەلێکی چاکمان لە نووسەر و خەڵکی کتێببەخش وەرگرتووە کە ئەمڕۆ لە پێشانگایەکی کتێبدا بەبێ بەرامبەر ئەیخینە بەردەستی ئەو گەنجانە چۆن کتێبی چی؟ کتێب کات و ساتی بۆ نییە کەوابێت تۆ ماڵت هەیە؟ ئەندامانی دەستەکە لە پێش کتێبخانەی گشتی ناحی ڕزگاری بە شانۆگەریەک گزارشتیان لە گرنگی خوێندنەوە کرد هاوکات ئەندامەکانی دەستەکە جەخ دەسەرەوە دەکەنەوە کە لە هەوڵەکانیان بەردەوام دەبن قوتابیانی زانکۆش نایشارنەوە کە ئەوان سوودی باش لەو کتێبانە وەردەگرن کە بێبەرامبەر لەلایەن دەستەی بە کەلتورکردنی خوێندنەوە کۆکراوەتەوە زۆر گرنگە کە ئێمە بتوانین لە کتێب نزیک بینەوە چکە کتێب فێری کایی معریفیمانەکە کتێب زمانمان پاراو ئەکا بیرمان دەوڵەمەندەکا بیرمان تیژەکاتەوە جیاوازی ئەمە لەوە دایەکە ئەو خوێندەرانی کە توانایەکی مادی باشیان نیە ئەتوانن لێرەوە سوود ببینن لێرەوە پەرە بە خوێندەواری و خوێندنی خۆیان بدەن و باری ڕۆشنبیری خۆیان بەهێز بکەن هەمیشە تاکەکانی کۆمەلگە وا پێناستی کتێب دەکەن یەکێکە لە هاوڕێهەرە باشەکانی مرۆڤ هەر لەو ڕوانگەشەوە گەنجانی شادی ڕزگاری ئەو هاوڕێ باشە لە مرۆڤەکان نزیک دەکەنەوە بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان